20 کۆمپانیای لە 28 وڵاتی جیاوازەوە بەشداریان تێدا کردووە و پێشەنگەکە ماوەی 3 ڕۆژ بەردەوام دەبێت. بە بەشداری زیکەی 320 کۆمپانیای لە 28 وڵاتی جیاوازی جیهان کارەکانی شەشەمین پێشەنگەی تایبەت بە کشتوکاڵ و خۆراک لە شاری هەولێر کرایەوە. تێیدا کۆمپانیا بەشداربووەکان لە ڕووبەری 12000 مەتری دوجا نمایشی بەرهەمەکانیان دەکەن. هاوکات بەشداربوانی شەشەمین پێشەنگەی نێودەوڵەتی تایبەت بە بواری کشتوکاڵ و خۆراکیش دەڵێن خاکی هەرێمی کورسان یەکێکە لە خاکە بەپیتەکان کە زۆر شیاوە بۆ بەرهەمهێنانی بەرهەمی کشتوکاڵی. ششمین پێشانگایە لە بواری کشتوکاڵ و بواری خۆراک لە هەرێمی کوردستان دەکرێتەوە بە بەشداری 350 کۆمپانیا لە 27 وڵاتی بیانی وڵاتانی ئەوروپی تێدا نزیکەی 12 وڵاتی ئەوروپی مشارەکە لەو پێشانگادا کردیە جگە لە 9 وڵاتی عەرەبی و وڵاتانی دراوسێ عراق و تورکیا و ئیران و بجاری یەکەم وڵاتی سریلانکا و لاتڤیا مشارەکە لەو پێشانگادا کرد. کوردستان پێویستی بە گۆڕانکاریەکی زۆر زۆر مهمی هەیە دەربارەی کشتوکاڵ لەبەرەوەی لە بینی 168 تاکو 72 هەموو فواکیه و خواردەمەنی و ئۆشتانە هەمووی لە وڵاتی جیرانەکان دێتن. کوردستان وەختی خۆی پێیان دەگوت دە برێد باسکت ئۆف عێراق. کوردستان وڵاتێکی زۆر زۆر دەورەمەندە، نەک فەقەت نەفت و گازی هەیە بەڵام خۆراکێکی هەیە کە زۆر زۆر باشە لە بۆ کشتوکاڵ. بۆیە ئەمە وەکو شەریکاتی هۆڵەندی هاتینە لۆ ئێرکوانە لەگەر شەریکاتەکانی کوردستانی لەگەر حکوومەتی هەرێمی کوردستان محاولە بکەین على ئەساس ئەو هەموو خواردەمەنەی کە لە وڵاتانی جیرانەکان دێتن بستە خوارێ لە سەتاسی. ئەوە زۆر زۆر پێویستە لە بۆ ملەتی کورد. بەشداربوونی پێشەنگەکە کردنەوەی ئەم جۆرە پێشەنگایە بە دەرفەتێک بۆ جوتیاران و خاوەن کۆمپانیا خۆماڵیەکان لە قەڵەم دەدەن لە پێناو برەودان بە کارەکانیان و ئاشنابوون بە دوایین پێشکەوتوەکانی جیهان. ستانی خۆمان لە پێشانگانی دەوڵەتەکان کێشەمان ئەوەیە کە تا ئێستا ڕەچاوی ئەوە نەکراوە چەند جێگایەک بۆ چەند جوتیارێکی خۆڵاتی بەبێ بەرامبەر دابنرێت کە لە هەولێری پایتەختی هەرێمی کوردستان بتوانن جوتیارەکان بتوانن بەرهەمەکانیان نمایش بکەن و بگەێننە دەرەوەی هەرێمی کوردستان. ئێستا چەندین جوتیار شک دەبین لە قەسرێ لە چۆمان لە سماقوڵیان هەناری زۆر باشیان هەیە، میوەی زۆر باشیان هەیە، بەڵام ناتوانن لێرە نمایشگەن لەبەرەوەی ئێرە جگاکە زۆر گرانە. ئێمە محاولە بکەین کەوا هەرێمی کوردستان ببێتە جسرێ بۆ پەیوەندی نێوانی هەموو دەوڵەتەکانی دەرەوە و ناوەوە. لەبەرەوە کوردستان خاکێکی پیتوبەرەکەتی هەیە بۆ کشتوکاڵ دەسەدا کەواتە هەر پێشەنگای ئەکرێتەوە لە بواری کشتوکاڵ هەر لە بواری کارێکی کەبێ کارێکی گرنگە بۆ هەرێمی کوردستان و بەتایبەتی بۆ شاری کەرکووک. ئێمە وەک شاری کەرکووک بەشداریمان کردووە لەم پێشانگایە و لەگەڵ کۆمەڵێ بازرگانی شاری کەرکووک ئاواتمان ئەوەیە گرێبەستی لە نێوانی بازرگانانی ئێمە و بازرگانانی وڵاتی دەرەوە لەم پێشانگایی نێودەوڵەتی شاری هەولێر گرێبەست بکەن. شەشەمین پێشانگای نێودەوڵەتی هەولێر کە تایبەتە بە کشتوکاڵ و بەرهەمی کشتوکاڵی ماوەی 3 ڕۆژ بەردەوام دەبێت و لەم ماوەیشدا کۆمپانیا بەشداربووەکان کە لە چەندین وڵاتی پێشکەوتووی جیهانی تایبەت بە کشتوکاڵ هاتوون نمایشی بەرهەمەکانیان دەکەن و چاوەڕوانیش دەکرێت بێتە هاندەرێک بۆ کۆمپانیا و جوتیارانی کوردستان بۆ ئەوەی ئەزموونی زیاتر لەم بوارەدا پەیدا بکەن. بە بەشداری وەزیری ڕۆشنبیری و لاوان و ژمارەیەکی بەرچاو لە ژنانی شانۆکار لە کوردستان یەکەمین دیداری خانمانی شانۆکار لە هەولێر دەستی بەکارەکانی کرد. بڕیاریشە لە دیدارەکەدا کە ماوەی 2 ڕۆژ دەخایەنێت ژمارەیەک سمینار و گفتوگوی کراوە لەبارەی ڕۆڵی ژن لە شانۆدا پێشکەش بکرێت. هاوکات لەگەڵ گەشەکردنی بواری شانۆ لە کۆمەڵگەی کوردیدا بەربەستە کۆمەڵایەتیەکان بوونە ڕێگر لە بەردەم بەشداریکردنی ژنان لە ڕەوتی شانۆ بۆ پڕکردنەوەی ئەو بۆشاییەش. پیاوان لە نمایشەکان و تەنانەت لە درامەکانیشدا ناچار بوون ئەو بۆشاییە پڕ بکەنەوە و ڕۆڵی ژنان ببینن. بەڵام دیارە زۆربوونی ژمارەی ژنان و کاریگەری بەرچاویان لەسەر ڕەوتی شانۆ وای خواست کە یەکەمین دیداری خانمانی شانۆکار ببەسترێت. فرمێسک مستەفا سەرپەرشتیاری یەکەمین دیداری خانمانی شانۆکار ڕایدەگەیەنێت. لە یەکەمین دیداردا گفتوگۆ لەسەر کەموکوڕیەکان و ئاست و پێویستیەکانی خانمانی ژن دەکەین و
کار بو او دکین لداهاتو دا جنانی بشکانی تری کردستان و هندران بجداری پیب کین اما با اوی که واچن سالی که زورا سیرکی خانمانی شانو کار هر وقت خویان لناو چوارچوی که خویان امامنت وک اکتری حلبتا هنی قلمی جنی شانو کار من هیا و در هنر من هیا بلان بداخل زور کمن لستو باردوخ استی کردستان اما پیویست من با اوی که رجکی زور ترکین بگو من سرطا اما ویست من خو من او ازمونا جاری لگل خو من آیا کم جار اما پیویست من با اوی که اکتری بناسین جن شانو کارکان بداخل و تنها اما اساگر بمن بلای دن پانزن اوی پیایی شانو کاری پیالیم بلام اگر بتوانم شش حوتی حتا لشاری کابلیم اما ویست من این همو شارکانی تری شو بین با اوی کوا بتوانین پیش نبی دیالوگ ببستین حتا اما لناو کردستان جنانی شانو کاری کرد خوی او پیوندی نبسته خوی لگل خوی او دیالوگ نکا اما سبین نزانین چی من اوی نتوانین هر وادرگا کمام کنو با شانو کاری تر بین بیگو من اما الانده پروژه کی ده هات و کم من لسر استی کردستان پری پی بین بی بین دروی سنوری کردستان زور خوشحال بو کلیر استعاده هبید خانمانی شانو کار و کوهر توی جو گروپی چی تر داوکاری خویان هیو پیوستیان به هاوکاری لین پیوندی دارکان هیا لو چوارچویش دا وزیری روشنبیری و لاوان سرباری ستایش کردنی جنان لبجداری برچاو چالاکانه ان لبواری هنر بگشتی و بواری شانو بتایبتی هاوکات بلینی پیدن سر زمداوکاری کانیان تدیم که انو تین کوا ابید دستو برد که اینم کاری او سپاس کانکم بستنی دیداره چیوا لسر شانو که تایبت به با شانو کارانی جن مبست لو دانیه که شانو کارانی جن لشانو کارانی پیاو یعنی لپروسی شانو جا بکریتوا چکو شانو خوی بریتیه لرندانوی بشه چی سره چی جیان اگر نلین همون جیان و چون جیان کاملگا بگشتی نکره او لپکهاتو لپرسندن لکشکانی که کشه چی کاملگایی هموی او جداکاری ها بی دیسانو نکره لن بابتشا ایما جداکاری بکن بلا اما بس لهم دیداره پیدانی تایبتمندیه که که حول ددریه هشت دگریه که پیگه کن هر وقت چون پیگه لجیانی کمالایتی پیگه لجیانی کلتوری جورک دنام برانبری هیه لو پیگه ها البته دیسانو لبواری شانوش جورک لونا برانبری هیه جاریش وک فرمانبری که اصایی بریار لدو روژی یکمین دیداری خانمانی شانوکار او گرفتانی تایبتا با خودی جنانی شانوکار بخرین برباس. هاوکات ریز لچند خانمی چی شانوکار دا جیرید که پیشنگ بونه لبواری شانو بردوام کاری برچاو دکن. لچالش یکانی دیدارکش دا دانشنی داخراو برایو دا چید که تنها بو خانم اکترکانا تا بتوانن باشتر و کراوتر باز لخویان بکنو زیاتر لنزی که و یکتر بناسنو پاشان گروپ درست دکرید بو کار کردن لسر او خالانی که گرفتی زدین لبردم تواناکانی جنان لشانو دا پراوهاب کنالی آسمانی کرکوک هولیر با هوی تخنوی که لابنکی که سربازی ریفی دیمشق زیاتر لشست سربازی سپای سوریا کجران دورو سرچوک لسپای ازاد راگیان که زکانیان بنکی که سربازیان لحرستای ریفی دیمشق کردو تامنجو تیده شستویک سربازی زکانی اصد کجران